ئەم ژینە تاڵەی هاوار و داد و بێداد، بۆ هیچ کەس وەفای نییە، زەمانەی زاڵم و عیناد. بێ ئومێدم لەو ژینەی تێدا ناگەم بایە مراد، نەفرەت بێ لە زەمانەی پڕ درۆ و فتنە و فەساد. سێ کەس دڵیان پێخۆشە، نەعمەرد و عیز و گەواد. ئەو دنیایە پڕ بووە لە خەڵکی چەتە و جەلاد. خۆش بە عاڵی ئەو کەسەی دەژی سەربەست و ئازاد. بۆ سێروان و بۆ شێرەی خوایە بگەن بای مراد، بۆ سەروان و بۆ شێرەی دوور بن لە فتنە و فەساد. سین بەفرەنتەن کەشیوە ئەمڕۆ لە من بارێوە، پایەدار بێ کاک سەروان دایمەن بە مەردیم دێوە. دانی سوێدی بۆت دەڵێ وا بە بەندی فەوڕیوە، دانی سوێدی بۆت دەڵێ ئەلەو دیو و لەو دیوە، بەیادی مام ئامانجی ئەوە و لەو دیوە. ئەو قاتە گەلێک جوانە لە چێن دەرت کڕیوە، عینوانەکەم بدارێ گەلێک جوانی دووریوە. هەنجین و هەنجی دنیا کەی شیرینە وەکو تۆ، شیرن لە چوار وەرزانم کەی دەگاتە مانژینۆ. گەلێک ماندی و غەریبم باڕات نووسم لەسەر خۆ، هەدوای دەردەکەم چرۆ لەگەڵ من مەیکایە درۆ. قەولێشی ڕاستم بەرێ دێم بۆ جێژوانتم بەرۆ، هیچ کەس وەک تۆ جوان نییە لە زولف و چاو و برۆ. لەگەڵ مامەدانیمە خوایە بۆی نەکەم ڕۆڕۆ، لە مامزاوەی دووریتم سوێن بە شێخی ماوەڵۆ. وعد بچمەوە ماڵێ من دەکەمە هەدیەی تۆ، بۆ سیروە سەردەشتی چاو دەبڕمە چاوی تۆ. بۆ قادری مام مەژاری جوانی بۆ دەڵێم ئەوشۆ، گەیلانی گەردی بڵێم غەوز بۆی نەکەم ڕۆڕۆ. ئەو تورکیەم بۆ شاد بێوە هەر پایەدار بێ لەوازۆ. لە دوور نیگای چاومە لە نزیکیش نامدوێنێ، مەست و دێوانم بووە دەمبینی لە هەر شوێنێ. ئارەز و حەزی تۆیە ئەگەر بۆم بێیتە ژوانێ، ئارەز و حەزی تۆیە ئەگەر بۆم بێیتە ژوانێ. خرخاڵ و بازنەتدانێ با کەس پێمان نەزانێ، بۆ سەروان تەنیایە ئەمڕۆ جوانتری لە دوێنێ. قادری مام هەژاری هەر هەموو هەولێر دێنێ، بۆ شێرەبی ئێمی سوودی بەندان پێک دێنێ. سەروان سەردەشتی بڵێم ئەو بەندەی بۆ پێک دێنێ، لەگەڵ ئامانج یاخیمە هەموو هەولێرێ دێنێ. ئەو قاتە ئیگەلێک جوانە، ئەو قاتە ئیگەلێک جوانە، بۆی دەڵێم ئەلە ژوێنێ. پایەدار بێ و دەناڵم هەر قابیلی ژوانێ. ئای دڵدارم خۆشەویستم بۆچی پێم ناقایلی، بە فەیسبوک لە خەدنی جواب دەوە مۆبایلی. یان وەرە ڕۆحم بەرە ئەو شۆوەک ئیسرائیل، فەیسبوک دەکەمەوە دەچمە پرۆفایلی. لە جوانی وێنەی نییە زۆر شازە ستایلی، داکت قەشەی ئەرمەنیان بەعبزوی ئیسرائیلی. قادری مەمەژاری هەر جوورێک پێی قایلی، بۆ ئەحمەد گوڵانی لەو شارەی ئەوایلی. مزەفەر مکافعە زۆر بەرزن بە ئایلی، خودا لەم نینەستێنی شادی سەرۆستایلی. لەگەڵ مامەدانیمە دەیڵێ وەک سمایلی، بۆ دانی سویدی زۆر بەرزن بە ئایلی. ئەو قاتە هەدیەی تۆیە ئەگەر تۆ پێی قایلی. سەیارە هاتە خوار بۆ لای من دەهات کە دیم شاجوانی کوردستان بوو من شێتی پرچی زەردیم وتی دانی نامناسی ئامنم سارا نەدیم وتم ئەی چۆن ناتناسم گیانەکەم دیارە هێندیم وتم بۆ چۆن ناتناسم دیارەکەوە من هێندیم لەگەڵ ئامانج یاخیمە جووت لەگەڵ پاشای بەندیم لە دووری ستۆکۆڵم مات و مەلول و مردیم لە غەریبی و بێکەسیم ئاڵوودەی ساقی و نادیم پەنابەریم قبوڵە نەک حکومی بێ ئازادیم وەک تاکێکی کۆمەڵگا بێ هیوام دوور لە شادیم لەگەڵ مامە سەروانم من هاوڕێی کوڕی مەردیم لەگەڵ مامە سەروانم من هاوڕێی کوڕی مەردیم پایەدار بێ و دەناڵم من دەیڵێم ئەوەی کە دیم. دەوای دەردم منیرە فەرشە لەسەر عەسیرە خودا بۆ خۆی دەزانێ مژەی پەیکانە تیرە عادەتێکی خراپە بەخۆی بە ماچان ژیرە ئەو گەرنەی من باە پڕم دەکرد لە لیرە خۆ لەبەر سەر سینجی دەمرم هەمووی دگمە و زنجیرە هەڵمەت لە دەورە دگەڕێم تەسویر کە بەو کامیرە بۆ کاک سەروان تەنیایە بەرزن بە قەوم و تیرە بەندی شێرە بیێمیە عەینەن دەڵێم مدیرە سیروانی سەردەشتی ئەوەش بەندی ئاخیرە بۆ قادری مام مەژاری ئەو کوڕە قۆزە ژیرە مزەفەر مکافعە بەرزن بە قەوم و تیرە بژی سەرۆ ستایل ئەشهەد و ڕۆشەنبیرە لەگەڵ مامەدانیمە بۆی دەڵێ مامە پیرە زانیار گیان تەواوی کەو ئەوەش بەندی ئەخیرە.